باسی کاریگەری کەش و هەواکەین لەسەر لایەنی دەروونی مرۆڤەکان و زۆر کات ئێمە وتومانە بە هۆی گۆڕانی کەش و هەواوە زۆر جار مرۆڤەکان لایەنی دەروونیان تێکەچێ. هەندێک کەس لەوانەیە ئەڵێ کە ئەمڕۆ هەورێکی زۆرە، هیچ مەزاجم باش نییە، حەزم لە تێکەڵ بوون نییە، یاخۆ هەر حەزەکەم لە ماڵەوە نەیەمە دەرەوە. بە تایبەتی ئەگەر ئێستا جەخت کەینەوە لەوەی کە ئەم ماوەیە شەپۆلێکی خۆڵبارین ڕووی کردە عێراق و بە تایبەتی هەرێمی کوردستانیش، خەڵکێکی زۆر لە ماڵەکانی خۆیان نەهاتنە دەر، مامەڵەکانیان بە شێوەی ڕۆژانی ئاسایی تر نەبووە، یاخود وەکو لە سەرەتای لەگەڵ هاوکارم ئەژین ئاماژەمان پێیا ئەم بەهارە زۆر چێژمان لێ نەبینی، تر لەمەودوا بتوانین چێژی لێ ببینین، خۆڵبارینەکە ڕێگەی نەیا کە بڕۆینە ئەو شوێنانە. کەواتە بزانین کاریگەری کەش و هەوا و ژینگە تا چەند لەسەر مرۆڤەکان وەکو لایەنی دەروونی دروست دەکات. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز کاک ڕێکان عەبدولڕەحمانمان کرد وەکو توێژەری دەروونی کە ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانە. کاک ڕێکان سڵاو لێ بێ و بەیانی و باش. زۆر سپاس. با سەرەتا لەوە دەست پێ بکەین، ئەمڕۆ ئێمە لێرە لە شاری سلێمانی ئاماژەمان پێیە لەگەڵ هاوکارم ئەژین، کەش و هەواکە بە شێوەیەک خۆڵبارینەکە زۆر زۆر کەم بۆتەوە، یانی کەش و هەوایەکی پاکتر دیارە. ئەنجا بزانین لای ئێوە کەش و هەواکە چۆنە و جەوەکە خۆش بۆتەوە، ئارام بۆتەوە؟ ڕێز و خۆشەویستیمان لۆ شاری سلێمانی ئێوەی بەڕێز. لای ئێمەش کەشوهەواکە تاڕادەک باشتر بووە، یانی شوایش خۆشی هەیە ئەوڕۆ ماشاءاللە. بەلێ کاک ڕێکان، وەک سەرکۆ لە سەرەتا ئاماژەی پێکرد کە کەش و هەوا ڕاستەوخۆ کاریگەری ئەبێ لەسەر لایەنی دەروونیمان، ئەو کاریگەریانەی کە بە شێوازێکی گشتی کەش و هەوا لەسەر لایەنی دەروونی مرۆڤ بەجێ ئەهێڵێ بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبینەوە. زیاتر ئەو بابەتانەی کە زۆر کاریگەرە بێ لەسەر مرۆڤ لە کەش و هەوایە کە ڕوو ئەدەن بابەتەکان چین؟ بە شێوەکی گشتی ئەگەر وەڵامی پرسیارە بدەینەوە، کەش و هەوا یاخود ژینگە بە شێوەکی گشتی کە بەشەکە لە کەش و هەواش هەر دەگەرێتە ئەو لایەنەوە، ژینگە کاریگەری دەکاتە سەر تاک و کۆمەڵەکان لەسەر ئەوەی ئایا کاریگەر نەرێنی بی یاخود ئەرێنی بی. بە شێوەکی گشتی ژینگە لە ڕێگەی هەستەوەرەکانمان ئەمە هەست بە ئەو لایەنانە دەکەین، لۆ نموونە ئەمە بە چاو یان بە دەست لێدان یاخود بە گوێرە بوون یان ئیتر بۆنکردن، ئەوانە هەموو تەئسیر ئەکەنە سەر هەستەوەرەکانمان، دواجار ئەمە هەست دەکەین بەو وروژێنەرانەی دەوروبەرمان. بۆ نموونە هەوای پیس یاخود ژاوەژاو یان دەنگە دەنگ یان بینینی پیس هەتا ئەوانەش هەموو تەئسیر ئەکەنە سەر ئینسان. کەواتە توانین بڵێین ژینگە کە بەشێکی کەش و هەوایە تەئسیر ئەکاتە سەر تاک بە نەرێنی یاخود بە ئەرێنی. زۆر باشە کەواتە وەکو باسم کرد لەم ماوەیە خۆڵبارینێکی زۆر بوو، خەڵکانێکی زۆر نەهاتنە دەرەوە، تێکەڵبوونیان کەمتر بوو، باری دەروونیان ناجێگیر بوو، جا جگە لەوەی کە وانەشی کە کۆمەڵێک گرفتیان هەبوو وەکو نەخۆشی کە هەر بە تەواوەتی باری دەروونیان تێکچووبوو. کەواتە ئەمە تا چەند کاریگەرییەکە لەوەی کە پەیوەندییەکان کاڵ بێتەوە، نەتوانی کاری ڕۆژانەت بکەی و نەتوانی کەسێکی تەندروست بیت. زۆر ڕاستە. لە بەشێک لە هۆکارەکانی تێکچوونی دەروونی گۆڕانی کەش و هەوایە، بە تایبەتی لە گۆڕانە کتوپڕەکان. بەشێک لە نەخۆشیەکان یان گرفتانی دروست توش دەبی ئەگەر لەلایەن دەروونیەوە باسی کەین، eco anxiety یانی دڵەڕاوکێی ئیکۆیە، ئەوانەش لە هۆی ترسی یاخود هۆی ئەوەی کە دڵەڕاوکێ دەبێت بەرامبەر کارەکەت، بەرامبەر پیشەکەت، بەرامبەر ئەو چالاکیانەی ئەنجامی دەدەی. چونکە دەبینین ئەگەر لەلایەنە کۆمەڵایەتیەکەوە تەمەشای کەین بەشەک لە کەسەکانی ناو کۆمەڵگا ئیشیان بە جەوەشی خۆش هەیە، بێجگە لەوانەی کە کێشەشی تەندروستیان هەیە لەوانە ڕەبۆ و الی آخری، ئەوانەش ئەکید تەئسیرەشی کە لەلایەن جەستەییانەوە تەئسیر لەلایەن دەروونیان دەکا، بێگومان ئەوانەش وەکو دەڵێ باری دەروونیان تێکدەچی کە ئەمە پێ دەڵێن psychosomatic، یانی ئەو جۆرە نەخۆشانەی کە لایەنی دەروونی تەئسیر لەسەر لایەن جەستەیی دەکا، لایەن جەستەییش لەسەر لایەنی دەروونی. بە شێوەیەکی گشتی هۆرمۆنەکان تەئسیر لەسەر ئەوە دەکەن، هۆرمۆنەکانمان تێکدەچی یان خود هۆرمۆنی سیرۆتۆنین کەم دەبێتەوە، ئەوانە هەموو تەئسیر دەکەنە سەر ئەوەی ئینسان ئایا چەند پێویستی بە بۆ کەشە هەیە یان ئایا چ کێشەشی جەستەیی هەیە، کێشەشی تەندروستی هەیە، ئەوانە هەموو تەئسیر دەکەن بە پێی کەسەکان بە پێی نسبی بابەتەکە. بەڵێ کاک ڕێکان، با ئەگەر زۆرتر باسی ئەم خۆڵبارینەی ماوەی ڕابردوو بکەین کە ڕەنگە لەگەڵ دەستپێکی وەرزی بەهارە ئێمە ڕاستەوخۆ ئەوەمان بینی کە چەند جارێک خۆڵبارین بە شێوازێکی چڕ دووبارە بوویەوە. و بەپێی ئەو بابەتانەی کە کەش و هەواش گفتوگۆی لەسەرەکەن ئاماژە بەوە ئەکەن کە ئەڵێن ڕەنگە ئەم ساڵ چەندین جاری تر دووبارە بێتەوە ئەم خۆڵبارینە. لە کاتێکا کە خۆڵبارین هەیە بێگومان بەردەوام کۆمەڵێک خۆپارێزیش ئەخرێتە ڕوو بۆ هاوڵاتیان کە پەنجەرە نەکەنەوە دەرگا نەکەنەوە تا ئەتوان خۆپارێزی بکەن لە ماڵەوە بن لەم کاتەیا ڕەنگە خەڵکی خەمێکی زۆرتر دایبگرێ یەعنی هەنێ جار کە لەگەڵ دەوروبەرەکەی خۆ گفتوگۆکەی ئەڵێ کە ئابەمە ئەو جەوە ئاوا هیە من ئەیبینم و لە ماڵیشەوە بە شێوازێک وامان لێ کە ڕەنگە وەکو سجن ببین یەعنی نەتوانین بڕۆینە دەرەوە لەم کاتەیا پێویستە مرۆڤەکان بە چ شێوازێک جەوێک یاخود کەشێکی ئارامتر بۆ خۆیان دروست بکەن بۆ ئەوەی کە دەروونیان ئارام ببێتەوە. خۆی زۆر کاتیش زۆر جوانە. کە باسی ئەو بابەتە ئەکرێت زۆر گرنگی بەوە ئەدرێ کە هاوکاری یەکتر بکرێت جا با کاک ڕێکان زیاتر ڕوونکردنەوەمان باتێ فەرموو کاک فەرموو کاک ڕێکان. دەست خۆش بی بزەبت لەسەر ئەو خاڵە ئەمە بەشێک لە خەمۆکی وەرزیمان هەیە بە تایبەتی لە وەرزی زستان و پایزا دروست دەبێ ئەو جۆرە وەکو دەڵێی خەمۆکیانە یانی خەمۆکیەک نینە کە تەواو یانی محدد بی یانی ڕێک لە بڵێین ئەوی نیشانەی بکەی دەستنیشانی بکەین بەس لە زستان ئاه بەڵێ لە زستان و پایزە زیاتر دروست دەبی بەشێک لە ڕێنمایەکان ئەگەر ئەگەر ڕێنمایی کارێک یان توێژەرێک بیدا ئەوەیە کە ئەو کاتە کەشەکی خۆش لە ماڵەوە دروست بکەن هەوای پاک زۆر مهیمە ئەو کاتە یانی هەوڵ بدەن جۆرەک بتوانن هەوایەکی پاک هەڵمژن یانی کاری بە کۆمەڵ بکەن و هەوڵ بدەن وەکو دەڵێی پەیوەندە کۆمەڵایەتەکانیان لە ناو خێزان بە هەمان شێوە خۆی شتەکەی ئەمە وەکو دەڵێی لەو کاتەدا ڕەنگە نەکرێ بەڵام قەبارەی ژوورەکانیش تەئسیرەکەن لە ڕووی زانستی دەروونزانی ژینگەییەوە قەبارەی ژوورەکان تا ڕادەیەک فراوان بێ ئەوانە تەئسیرەکەن لەسەر ئەوە بەشێک لە یاریشی ئەتوانی بیکەی وەکو یاری ئونۆ و بەهێزکردنی ئیرادەی خۆمان دەربارەی ئەو ڕووداوانە کە کاتین تێدەپەڕن ئەوانەش تاسیر هەنە ئەمە لە خەمۆکی وەرزی زۆر جار کە ها هەندە جاران گۆڕانکاری کەش و هەوا کەمتر هەیە بەڵام خەمۆکی وەرزی زۆر جار ئەو حاڵەتانە دەبی زیاتر ئامۆژگاریان دەکەین کە لە شتی ڕووناک نزیک بکەنەوە یان هەوڵ بدەن هۆرمۆنی سیڕۆتۆنینیان بە خەوەکی تەندروست و دروست چاک بکەن بە شێوەیەکی گشتی هاوسەنگی گرتن لە لایەنی جەستەیی، دەروونی، عەقڵی ئەوە یەعنی ئیشەکی زۆر زۆر باش دەبی، خەو و خەوەکی باش، خواردنەکی زۆر باش، میوە سەوزە خواردن، هەموو ئەوانە کە ئەمە دەڵێین ئەتوو چ بخۆی دەبیە ئەوە، لۆیە خواردنێکی تەندروست، خەوەکی تەندروست، بیرکردنەوەکی تەندروست، لایەنە ئەرێنیەکانی بابەتەکە ببینین ئەوان هەموو تاسیرەکە کە ئەمە بتانین باشتر لەگەڵ کەشەکان خۆ ڕابینین چونکە ئەمە قسەکمان هەیە لە یعنی لەو دوایانە لەسەر چاوە با بڵێن خیرمانەوە دەڵێ ئەمە ڕەنگە نەتانین یعنی گۆڕانکاری لە کەش و هەواکە بکەین بەڵام دەتانین لایەنی فیزیکی و لایەنی جەستەیی و لایەنی mentality خۆمان یعنی مێشکی خۆمان بپارێزین یان باشتر ئاگامان لێبیت و باشتر بتوانین بەشەک لە خۆگونجانمان لەگەڵ کەشەکانا بی دواتر کە بارەکە ڕۆیشت ئەمە بتانین پێشگیری بکەین پێشگیری لە ڕووداوەکان بکەین یاخود دواتر کە چارەسەریشمان کرد گەشە بدەین بە بابەتەکان و گەشە بدەین بەو کێشانەی کە هەمانە یعنی لە دوای قۆناغی چارەسەری بکەینە قۆناغی گەشە بدەین و سەوزایی و الی آخری زیاد بکەین. زۆر باشە زۆر کات ئەو گۆڕانکاری کەش و هەوایە وای کردووە ترسێکی دروست کردووە لای مرۆڤەکان بە تایبەتی ئەگەر نمونە بێنینەوە لە ماوەی چەند مانگی ڕابردووە ئەبینین کە بارانێکی زۆر باری لەوانەیە لە پارێزگای هەولێر لە پارێزگای سلێمانی لە کۆمەڵی ناوچەی تر ئەو گەڕەکانەی کە لە خواروون کۆمەڵێک گرفتی لافاویان بۆ دروست بووبێ هەتا ئێستا ئەو خێزانانەش کە پێشبینی ئەکرێ باران ببارێت ترسێکیان لایە هەیە ئەڵێ جارێکی تر ئەمە ڕووبەڕوومان ئەبێتەوە کەواتە چۆن ئێمە بتوانین بە شێوەیە لە شێوەکان ئاگامان لە لایەنی دەروونی یەکتر بێ یاخود ئەم کەش و هەوایە وامان لێ نەکا کە بەردەوام ترسمان هەبێ و قەلەق بین. هەر لە سەرەوە ئەگەر باسی کەین ئینسان مەیلێکی هەیە بۆ خۆگونجاندن لەگەڵ گۆڕانکاریە ژینگەیەکان لەگەڵ لەگەڵ ژینگە بەپێی زانستی دەروونی و پێیان دەگەر سەرچاوە. بەڵام دەبینین بەشەک جار یان زۆر جار یان بەشەک جار دەبینین پێویستەکانی ژینگە یان گۆڕانە ژینگەیەکان لەناکاون یاخود پێویستەکانی ئەوەندە زۆرە تاک یان کۆمەڵەکان ناتانن بەرەنگاری ببنەوە یاخود خۆیانی لەگەل بگونجێنن ئەوە بەشەک لە فشار وەکو خۆتان باست کرد خۆت باست کرد دروست دەکات بۆ ئینسان کە تاسیر لە هۆرمۆناتەکانیشی دەکات تاسیر لە حاڵەتی خۆشگوزەرانی ئینسان دەکات ئەگەر ئەمە بتانین. پێش هەنجینێ پێش ئەو کاتە پێشگیری بکەین لە ڕووداوەکان ئەوە بەشەکی کێشەکەمان چارەسەر کردیە. لەو کاتە کارکردن بە کۆمەڵ، کارکردنی ڕێکخراوەکان بەیەکەوە، هوشیاریدان لە ڕووەکانی تەندروستی دەروونی و تەندروستی جەستەیی. ئەمە وەکو ڕێنمایی کار یان وەکو توێژەر یان وەکو دەروونناس یان کۆمەڵناس یان پزیشکی دەروونی گرینگە ئەمە هوشیاری لەمەڕ یان لە بابەت لەو بابەتە بدەین بە خەڵک بە کەس لە ڕێگەی ڤیدیۆ لە ڕێگەی ڕاگەیاندنەوە و ئەوانەی لە تەندروستی جەستەیی پزیشکە دەروونیە بەڕێزەکان هەموو ئەوانە پێویستە بتوانن لەو لایەنەوە ئیش لەسەر بکەن بێجگە لە لایەنی سیاسەت لایەنی ئابووری لایەنی ڕێکخراوەکانی هێزی مرۆیی بە هەمان شێوە ئەوانە هەموو پێکەوە بە شێوەکی گشتی گشت لایەنەکان لە هەموو ڕووەکان و ئیشی لەسەر بکرێ ئینجا خودی تاک متمانەیەکی باش بە خۆی بدا کە ڕووبەڕووی هەر ڕووداوێکی نەخوازراو لە ژیانی خۆی ببێتەوە و لایەنە ئەرێنییەکانی ببینێ، بێجگە لەوە ڕاهێنانە ڕاهێنانەکانی هەناسەدان کە ئەمە دەڵێین هەوای پاک، یانی کە دەڵێین هەناس ژیان لە هەناسەیەک دەست پێ دەکات لە هەناسەیەک کۆتایی دێ، یانی ژیانی ئێمە بەندە بە یەک هەناسەوە، لۆیە هەوای پاک، هەمڵژینی هەوای قووڵ، لە کەشە لە کەشە وەکو دەڵێی پاکەکان لە کەشە خۆشەکان بتوانین بچینە سەردانی پارک بکەین یاخود بەشێک لەوانەی کە ئەمە دەگەینە قۆناغی چارەسەری دەرێین لۆ نمونە پیاسەکردن بە پاسکیل کە لە وڵاتانی دیکە ئەمە وەکو خۆم کە زۆر تێبینیم کردە هەیە ئەگەر لێرە بتانین بە نەوعەک لە نەوعەکان ئەگەر کەمیش بی ئەنجامی بدەین ئەوانە هەموو تەئسیرێکی باش دەکەن کە ئەمە بتانین دەروونێکی باشترمان هەبی لایەنەکانی دەوروبەر دواجار خودی تاکەکەش تەئسیریان لەسەر یەک دەبی هەم لایەنی کۆمەڵایەتی هەم لایەنی دەروونی تاکەکە هەردووکیان دەبی بەیەکەوە هاوکار بن. بەلێ کاک ڕێکان دروستکردنی ژینگەی سەوزایی لە نێو خودی ماڵەکانە چەند کاریگەرە بۆ ئەم بابەتە ڕەنگە زۆربەی زۆرمان بە حوکمی ئەوەی کە لەم ناوچەیە ئەزانین کە خۆڵبارین ساڵانە دووبارە ئەبێتەوە تا چەند گرنگە هەوڵ بدەین کە لەمە دوا خۆمان ژینگەی نێو ماڵەکەی خۆمان سەوز بکەین بۆ ئەوەی ئەگەر هاتوو نەمانتوانی دەرگاکان بکەینەوە پەنجەرەکان بکەینەوە یاخود ڕەنگە هەنێ جار هەنێک لە کەسەکان ڕاستەوخۆ هەر بە دینی بینینی دیمەنی خۆڵبارینەکەش تووشی هەناسەتونی و تووشی گرژی دەروونی خۆیان ببن ئەمە چەند گرنگە کە لەنێو ماڵەکانی خۆمان ئەگەر دەستمان پێ نەکرد بێت لەم ساڵەوە دەست بەم بابەتە بکەین بۆ ئەوەی کە ئارامی ڕۆحیمان پێ ببەخشێ. زۆر جوانە ئەمە شتەکمان هەیە پێی دەڵێن هاوڕێی ژینگە بێجگە لەوەی کە ئەمە گەر بین ژینگە و دەروونزانی یعنی هەردوو زانستەکە تێکەڵ بکەین بەشێک لە ئارامی بەشێک لە لە کەمکردنەوەی فشار لەمە ڕەبتی هەیە ڕەبتی هەیە بە گوڵ و بە گژوگیا و بە سروشتە جوانەکە یعنی بە شێوەیەکی گشتی ئەگەر ئەمە بەشێک لە توێژینەوەکان باس بکەین هەتا یانی لێدانی میوزیکەکی گۆرانیەکی یا میوزیکەکی ئارام لۆ گوڵەکان یان لۆ ئەو مەرکانە یا ئەوانەی کە دادنانێ لە ماڵێ بۆ دەکا گەشەکی باشتر بکەن بە پێی هەندێک لە توێژینەوەکان یان هەیە کە قسەی زۆر خۆشیان لۆ دەکەن یان قسەیان لەگەڵ دەکا دەیان دوێنی یانی بەشێک پێی دەڵێن هاوڕێی ژینگە هاوڕێی سروشت ئەوانە یانی گوڵەکان باشتر یان ئەوانەی کە چاندویتیان باشتر گەشەیان کردیە لۆیە ئەمە دەڵێین تەئسیری سروشت کە landscape ئەوە بەپێی بەشێک لە سەرچاوەکان تەئسیرێکی زۆر باش لەسەر هەست و سۆزی ئینسان دەکا لە ماڵەوە یانی وا دەکا ئینسان هەست و سۆزێکی خۆشتری هەبی هەست و سۆزێکی باشتری هەبی زیاتر سۆزدار بی زیاتر یانی دڵی خۆش بی زیاتر هۆرمۆنی سیرۆتۆنی زیاتر بەرز بێتەوە ئەوانە هەموو تەئسیرەکەن وە بەشێک لەوەش لایەنی چارەسەریشە چونکە ئەمە دەڵێن بەپێی بەشێک لە توێژینەوەکان بەپێی توێژینەوەی کە ئەمن خیندیتمەوە ترس و بێ هیوایی و دڵەڕاوکێش لە ئەنجامی لە لە هۆکاری گۆڕانکاری کەشوهەوا یان گۆڕانکاری لە ناکاوی کەشوهەوا یان ئەوەی کە پێویستەکانی ئینسان دەخاتە مەترسیەوە لە ئیشەکەی لە کارەکەی هەیە ئیشی بە بەو کەشەکی خۆش هەیە ئەوانە بەشەکی تەئسیرێکی زۆر زۆر باش دەکا بێجگە لە لایەنی ئەوەی کە هەوایەکی پاکتر هەوایەکی باشتر دەدا لۆ کەسەکە لۆیە دیمەنەکی جوان کە لە ماڵەوە دەست پێ بکەین ئەوە هەڵمەتەکی زۆر باشی دەوێ کامپەینەکی زۆر باشی دەوێ ئیشەکی باشی دەوێ لایەنی لاین ڕاگەیاندنەوە لە لایەنەکانی دیکەشەوە بێجگە لەوە کە خودی تاکیش دەبێ ئیشی لەسەر بکا بەڵام بەبێ هاوکاری لایەنی کۆمەڵایەتی ئەوە کەمە قورسە. زۆر باشە ئێوە وەکو توێژەرانی دەروونی تا چەند ڕێنمایی ئەو کەسانە ئەکەن کە گرفتی دەروونیان هەیە بە هەر هۆکارێک بێت کە تێکەڵی ژینگە بن کە بچنە ناو سروشتێکی کراوەوە کە بتوانن هەناسەیەکی قوڵ هەڵمژن بۆی کە هاوکاریان بێ لەوەی کە گرفتەکەیان زوو تێپەڕ بکەێ؟ ئەمە بەشێک لە پرسیارێکی جوان بە ئەمە بەشێک لە توێژەرانی ڕێنماییکاران ئەوانەی کە وەکو دەڵێ لە واقعی لە واقعی کۆمەڵگاکەی خۆیانن یانی هەوڵمان دایە تا ڕادەک بە پێی ئەو توانایەی کە هەمانە ئەو هوشیارە بگەیەنین یان ئەو نوعە لە نوعە زانیاریە بگەیەنین بە ئەوانی دیکەوە یان هەر بەسیترین شت کە ئەمە دەڵێن هاوڕێی ژینگە بەهایەکی بەرپرسیارێتیمان هەیە کە پێ دەڵێن بەهای وەکو دەڵێ هاوڕێی ژینگە بە ئەو بەهای بەرپرسیارێتی ئەمە وە لێ دەکا ئەگەر کاغەزەکمان پێ بوو شتەکمان پێ بوو ئەگەر هەتا ئەو سەری جادەکەش بڕۆین سەت یان سەتڵ یان ئەوەی زبری نەبوو ئەمە هەڵیگرین و بیکەینە دەستەوە یانی ئەوانەی کە گرفتی دەروونیان هەیە یان ئەوانەی کە لۆیان ڕوون دەکرێتەوە بە شێوەیەکی گشتی کە باسمان لە هۆشیاری کرد کە بێجگە لەوەی کە تۆ ژینگە پیس دەکەی و تەمەشا دەکەی ئەو جێیە پیسە یان بینینێکی پیسە یان ژاوەژاوێکی پیسە ئیتر بەهۆی بەهەدەردانی ئاوەوە بی یان بەهۆی زیادەڕەوی وزەوە بی یان بەهۆی پاشماوەوە بی یاخود بەهۆی ئەوەی کە ئەمە بەشەکمان گیروگرفتەکیشمان هەیە تا ڕادەک بەشەک لە ڕێکخراوەکان ئیش لەسەر دەکەن بەڵام هێشتانەوە گیروگرفتمان لەوە هەیە کە نازانین کوو پاشماوەکان فڕێ بدەین لەو لایەنەوە ئەمە دەبی لۆیان ڕوون دەکەین یان بەپێی توانا پێویستە لۆیان ڕوون بکرێتەوە بە کامپەین و ئیلا ئاخیری هەڵمەتەکان کە ئەتوو لایەنی ژینگەییش تەئسیر لەسەر لایەنی نەفسیەتی توش دەکا بەشەک لە گیروگرفتەکانی تو هۆکاری ئەو ژینگە پیسەی تووە هۆکاری ئەو نەبوونی وەعیە گشتیەیە بە شێوەیەکی گشتی لە خەڵک کە نازانن ژینگەش بە شێوەی گشتی بەسیترین شت لە ژینگە، ژاوەژاوەک، دەنگەدەنگێک، ناپاک و خاوێنیەک، هەموو ئەوانە لایەنی فشارێت، لایەنی دڵەڕاوکێ، لایەنی هەستکردن بە depression و خەمۆکی، ئیکۆ بە هەمان شێوە، چونکە بە پێی APA کە دونێ خیندمەوە ئەمە وەڵامی دەروونمان وەڵامی دەبی لۆ ژینگەی دەوروبەرمان، لۆیە ژینگە وەکو باسمان کرد چ لە لایەنی ئەرێنی چ لە لایەنی نەرێنی تەئسیرمان لەسەر دەکا. کەواتە پێدانی زانیاری و کەڵەکەکردنی ئەو زانیاریانە و هوشیاری و دواجار ئاگایەکی کۆمەڵی ئاگایەکی بە کۆمەڵ زۆر زۆر گرینگە لەو ڕووەوە ئەمە هەوڵی زۆر دەدەین بەڵام پێویستی بە کارکردنی زیاترە واقعی برێ. بەلێ دەستەکانت خۆش بێ کاک ڕێکان سوپاس بۆ تۆ کە بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێری خۆشەویستەوە لەگەڵمان بووی سوپاس بۆ تۆ. دەسەکانت خۆش بێت.